سلاوی خوتن نبی هاوریانی عزیز و خوشویز درونی سینم خوشحالم بوی که دوباره لفیدویشی تازه و گرامه ولتن خوشویزتانی من لفیدوی امرو من ده باس لیوینتی که تازه کن و هر وحا علامی چند پرسیاریشش ادینه و که لکومنت داوی رون کرنه ویان کربو پیش مشتک اگر باسی او ایوینت تازه کن ایوینتی واو Into the Snowland. خوش ایسان. ام ایونتا تازه هاتوا همی یک دو روز بکا تاوکو نوی یکی سری سال بردست بی بویتوانین تاوکات ام چالنجان تاوکنو و ام تاخما بخور رای و ام پینز ما تو رو کردانا یا خود سنوخانه و گرن بخور رای لیستاد داوکارکانی بمشوازی نازم اگر داوکارکانی روشانه بگور یا خود نه بلام دا کارکانی بم شوازه ام دا کاری یکم علی هشت جار لایچوی تیم کاند تا کاتیک لیاری توابی تنها لایچانه کی دوم دا کاری علی 500 بابلین 50 دامج لخود بدروا کاتیک خوین رویشوا و دا کاری دواتر علی 50 خولق لیاری کلاسیکیا بمنروا و تا تنها یاری بکا و ماوی 50 خولق هم چالنجا توابی و داوا کاری چوارم علی 3000 متر ببره به سیاره ده هر ما پیکا بکشونی اگر بابلین یک اگر داوا کاری کنن لا قرص و زحمت بو اتوانی بگوری تنها یک داوا کاری بو هی بگوری اویش درگای ام سهمانی که رسلتی توانی بگوری بمشو از استایم او داوا کاری من گوری لجاتی اوی 3000 متر بابلین سیاره لبخورین اوی 500 دامج ببین و تا پینز کیل بکن بله دوی اوی رجانه ام طبا بفرانه وره گری لیر و تا نسوی پینز استبا بر اینما پینز دانه من هیا اتر با پی کاد ورده ورده زیاده بی زیاده بی تاگه تا ام تونالی ام تاخمه تاخمه که همیشه یه بله خوشی بسن بشوی شکشتی ایوینتی شکری و من نیه باسی کن وانا هموي سوالي سباين يعني هالصورانا او مان باس كردو او هيج يعني شتيشي جرين جي تيانية بالولين باس كين بلام برا شي اسيز لكومنتات داواي كربو ام بشي بورون كينو بشي سايكل ميموري عزيزانم ام بشي سايكل ميموريا بيواندي با مابي ميرور وورلد دوه هي اويكا ايفنت تازه كي ما في ايرانغل باشا دوه كاري كاني بمشوازي يكم دوه كاري علي علي بدواي جيس ابغري فيديو زرو ها يكم دوه كاري علي جيس بدو زرو وقصيري قلبك لا كاتيك بباراشوت لا درج كان دابز او درغان انيك لا اسمان بدوي ام كاركتر القريه جيس زان جيس لشوي ما بكدا هي بيدوزو قصي لقبك داوكاري كما داوكاري دوم على سيزر لقا جيس اخسبك وتابي سيزر لقا ام جيس ام كاركتر تو قصبك تنها توكينج لي ديو بود اسابه بي وام داوكاريان علي بدوي في اي داب قري نظام في اي امش كاركتر كا هاد لو درغانه هي بتاوتی ادرگانی که خود دوباره استونایی رجای زونه شینه کانوا ها بعض نه خرخره لرجای امنو که استونایوا بدوي ام في آياب قري اويش سيزر قصيله قل که ام تعلنش طوابي واروها لير علي بدوي زينكس داب قري زينكسش يكي قتري لكاركتر كان هل اللي بداهيا ام كاركتريا اويش سيزر قصيله قل که ام تعلنش طوابي و امثالن زين خوشيتان اما ابيدين اما ها اميكلس الشاشكيا سيمولانت باتش بيلن اما لا ناوياريا هي لا ناوياريا ابي بكري باشا بپارشيني كايكري ها ام پارشيني كويكيتو ولا سنوقو لنا قانون هي ام پارشيني كويكيتو لبشي وابزان مخزن وامانه هي اما بوسي باشا اما لشاني خوي ادا او كاركترك لا شاني خوي اداة بو اوي كاتي خويند اروا
خوی خوین تیکاتەوە یعنی پێویست ناکات حەوت دەرزی و شت بەکاربێنی خۆی خوێنەکەت پڕاکاتەوە ئەمە تەنها سوودەکەی ئەوەیە وا گەر ئەم دوو داواکاریانە ئەڵێ پەنجا چالنجی ئەم پارە ئەڵماسە شوینە تەواو کە ئەگەر ئەمە تەواو نەکردوێ لە ئێستادا ناتوانین تەواوکەی چونکە چالنجەکە کۆتایی پێهاتەوە چونکە ئەڵێ ئەبێ سەد دانەی لێکۆکەیتەوە و ئەم چالنجی سایکڵە شوینەش نەماوە بەداخەوە کەواتە توێ ئازیز ئەگەر چالنجی دراوە شوینەکەت تەواو نەکردوێ وە لە ئێستادا ناتوانین تەواوکەی بە شێوەیەکی گشتی شتێکی وەمان نەماوە باس بکەین ئەمە نازانم ئەمە با بڵین ئەم بەشەی داوە بەڵام ئەم پارچانە نازانم چۆن دەست دەکەوێت لە هیچ شوێنێکە هیچ چالنجێکی تێنی باسی ئەم پارچانە بکات ئەوە هیچ نیە ئەمە تەنها بەیاریکردن و بە ئەمە ئەتوانی بەرەسیان بێنی و ئەتوانی ئەمانە بکڕی ئەومان باس کردووە توانی کارتی ئایدی و ئەم پەرەشوتە هەمیشەیە بکڕی و بۆ ئەو خۆشویستانەشی کەوە ئەیانود بەشەکەی ئێمە ئەمەی تیانیە باخوا نازانم بۆچی ئێوە تیدانێچکە ئەکرێت پەیوەندی بەوە هەبێ کە ئەکاونتەکەت تازە بێت چونکە ئەمە با بڵێن ئاهەنگگێڕانی پۆپجیە بە بۆنەی سێم ساڵی دامەنزراندنیەوە جا نازانم ئەگەر بۆ هەموو ئەکاونتەکان ببێت یان تەنها بۆ ئەکاونتە کۆنەکانە ئەوانەی کە با بڵێن لە سیزنەکانی دووسێەوە یاریەکەن ئەگەر تەنها بۆ ئەوان بێ ئەوە قسەی شترە و ئەگەر بۆ هەمووانش بێ وارەها زۆر کەس داوا کە ئێمە نازانین چۆن سێرڤەر مامزانی عێراق یان عێراق نیە ئازیزم دیتە بەشی ستینگ لێرە دیتە خواری خوارەوە نوساوە ئەکاونت ئاند سەیفتی ئەمە داگری لێرە تۆ ئەبێ بزانی کە وڵاتەکە لەسەر چییە ئێستاوەکە بینین ئێمن کەنتریەکەم لەسەر عێراقە تەواوی هیچ کێشەی نییە بۆیە ئەوەی تۆ ئەگەر عێراق نەبێ لە ڕێگای ئەم چەنجەوە ئەیگۆڕی بەڵام ئەم چەنجە چۆنە گۆڕی هەروە ئاسان نییە لێی دەیت و بگۆڕێ ئەبێ VPN-ێک داگیرسێنی وڵاتی عێراقەکە هەڵبژێری ئەیکەی بە وڵاتێک کە خۆ دەتەیە بۆ نمونە یان لەسەر وڵاتێکی ترە با بڵێن سەر تورکیا لەسەر چینە لەسەر کۆریا هەر وڵاتێکە تۆ VPN-ەکە هەڵکە ئەم بەشە داگری لەسەر تورکیانیان بیکەوە عێراق ڕاستەوخۆ بێتۆ عێراق بەڵام بەو مەرزەی ڕۆژت تەواو کرد بێ ئێستا من ئەگە بم لە عێراقەوە بیکەم بە وڵاتێکی تر 180 ڕۆژم پێویستە بۆ ئەوی جوبارە بتوانم بیکەمەوە عێراق بۆیە ئەبەی شێوازێک ناتوانم بیگۆڕم یعنی 180 ڕۆژ تەعاملێکی زۆری هەبێت تۆ بتوانی دووبارە بیکەیتەوە بە وڵاتەکەی خۆت بۆیە ئەگەر لەسەر عێراق نییە بیکەنە عێراق باشترە چونکە عێراق هەم سێرڤەری خۆتە هەم ئۆڤەر و با بڵێن ئیڤێنتی زیاتری هەیە لە وڵاتانی تر بەتایبەتی وڵاتانی ئەوروپا ئەوانە لە چاو ئەوان ئیڤێنتی هەر زۆر زۆرترە بۆیە ئەگەر ئەکاونتەکە لەسەر عێراق دەستکاریبن کە بە هەر عێراق بێ عێراق باشترینە و هەروەها ئارپی بۆنسیش گەر خەڵە نەبم کەسی دە کۆمەنتە داوای ڕوونکردنەوەی کردبوو ئارپی بۆنسی ئەمە تەنها دوای تەواوکردنی ئارپیەکانە دوای چارنجەکانە ئەمە داتەی وەکو بۆنسی یعنی چۆن بڵێ ئارپی زیادە تێگەی تۆ ساتوانی ئەم چارنجە تەواوکەی ئارپی زیادە بە خۆت وەرەگری با بڵێن ئێستا لێرە ئەڵێ سێ یاریکە لەگەڵ هاورەکانت بە سکوات لە یاری کلاسیشوی لێرە ئەڵێ شەش لایشوی تیمەکەت بکە کاتە یاری تەواوکرد لێرە ئەڵێ دەکەیلوکە بەسەر چوی ئێم 416 لە یاری کلاسیشوی لێرە ئەڵێ 63 سەرفکە لێرە ئەڵێ 300 دامەز ببە لە یاری کلاسیشوی لێرە ئەڵێ 200 دامەز لە خۆت بکرەوە لە یاری کلاسیشوی لێرە ئەڵێ سکۆپ 8 بگرەوە لە دوو یاریدا لێرەشان ئەڵێ 3000 درۆپ کەرەوە 3 درۆپ کەرەوە لە یاری کلاسیشوی تر ئەم بۆنسە داگری وەڵین کارت داتەیە بەم شوازبانی بۆ خۆت ئارپی بۆنس کۆکەیتەوە یعنی بە شێوەی بۆنس ئەسا وەکە بینین ئێمە ئەوەندە بۆنسەمان کۆکرێتەوە ئیتر توانی بە خۆت سنوخی پێکڕی هەر شتێکی پێکڕی بەم شێوازە ئەمجا ئێستا ئەم کارتانەش نەماوە ئەبێ ئەم کارتانە
بگوری بم کارتان سه دانه ابتا شش دانه چکا بگو دیاری گویا بله خوشیستان بم شوازه حتینه کتایی ویدیوی امزارش من تا ویدیوی که تیرو بابته که تیر ریزو سلاوی درنیاسین قبول کنو کاتیشی خوشو خواتان لگلت.